هەندی حاڵەت هەیە بە بێدەڵی سەرەتا دەست پێەکەن مەشهورترینان بۆ نمونە نەخۆشی شەکرەیە لە کاتێک کاوکو تەقینەوە تەقێتەوە لە زەرامەکە دەرەکەوێت فەحسی عام یان پشکنینی گشتی. ئێمە بۆیە گرنگیەکی زۆر بە خانمان ئەین لەبەرەوەی یەکەمین زۆر باوترێکە دووهەمین جاری وایە هەستی پێناکەن هەموو کچان و ژنان و خوشکانمان لەسەر و تەمەنی 40 ساڵەوە بێنە ئەم سەنتەرە و پشکنین بۆ خۆیان بکەن. شەرت نییە ئەو دایکانە یا ئەو خود ئەو ئافرەتانی کە ئانێرین بۆ ئەم تێستە شێرپەنجەی ملی مناڵانیان هەبێ پێشەوە بێت بە لە ئێمە 3 شەو لەگەڵ هاوسەرەکەی سەرجێگەی نەکردی بێت و سوول لە سووری مانگانەشانە بێ و هیچ عیلاجێکیشی بەدامێن هەڵ نەگرتی بوو. بە پێی ڕێنمایی تەندروستی عالەمی لە 40 ساڵی بەرەو ژوور پێویستە بیکە گرفتی هەویانەی بێ هەموو بەڵگە زانستیەکان لەگەڵەوان ئەوەی زەختیە بێت دەرمان بخوا وەکو شەکرە نیە مۆڵەتی بینێ. فەحسی عام لە بەرنامەیەم جارەی لەش ساغیدا.